چاکسازی بنەمایەکی استراتیژی و بەردەوامی دەوڵەتانە بە تایبەتی لە وڵات و کۆمەڵگەیانەدا کە مافی هاوڵاتی بوون چەسپاوە و ڕێز لە کەرامەتی مرۆڤەکان بە دەستوری کراوە چونکە کامەڵبوونی میکانیزمەکانی دەوڵەتداری پرۆسێکی بەردەوامە و لە وێستگەیەکدا ناوەستێت و کۆتایی نایەت و بە بەردەوامی ژیان ئەویش بەرەو پێشەوە دەچێت لە وڵاتانی دواکەوتوودا ئەو چەمکەش بەلاڕێدا دەبرێت و بێمانە دەکرێت لەلایەک دەکرێتە ڕیکلامی بەخشندەی بەرپرسان و لەلایەکی تریش نێوەڕۆکی خاڵیە لە ڕاستی چاکسازی کاگەلی کوردستان لەو گەلە بێبەشانەیە لە ماوەی 3 دەی ڕابردوودا لە نزیکەوە دەست و پەنجەیان لەگەڵ ئەو بانگەشە و چەمکە بێ نێوەڕۆکەدا نەرم کردووە کە جگە لە سەراب شتێکی تر نەبووە کار دەکەین بۆ چاکسازی لەکرد کابینەی نوێی حکومەتی هەرێم لە کارنامەیدا دروشمی چاکسازی ڕیشەی بەرز کردەوە کە گوایە هەموو ئەو گەندەڵیانە چارەسەر دەکات کە لە ڕابردوودا ڕێگیاندا کوتاوە بەڵام لە دوای ئەو بانگەشە گەورەیە و هاتوو هاواری زۆر بۆ بەرنامەی چاکسازی لە دواوەڵامی سەرۆکی حکومەتدا بۆ چاکسازی نەکردنیان هەمان پاساوە کۆنەکانی کابینەی تری هێنایەوە گۆڕێ کە گوایە دەستبردن بۆ هەندێ ناوەندی مافیایی جەنگی ناوخۆی لێدەکەوێتەوە نەک هەر پاساوەکانی سەرۆکی حکومەت بۆ لەمپەڕەکانی بەردەم چاکسازی کۆن و نەریتن بەڵکو بەرنامەی چاکسازیش کردەی نیە و لە ڕووی بنەمای زانستیەوە دانەڕێژاوە برادەر پرسیاری کردووە کە بۆچی دوای فرۆشتنی نەوت قەرزدار لە وڵاتاندا چاکسازی ڕاستەقینە لە کەرتەوە بەرهێن و وەبەرهێنەرەکانەوە دەست پێدەکات کە داهاتی سەرەکی و سەرچاوەی بودجە و گەشەی ئابووری وڵاتن کە لە کوردستاندا سەرچاوەی سەرەکی داهات کەرتی نەوت و گازی سروشتی و دەروازە سنووریەکانن کە تا ئێستا لەو بارەیەوە هیچ هەنگاوێک هەڵنەگیراوە کە شارەزایان و پسپۆڕانی ئەو بوارە و تێکڕای خەڵکی کوردستان هەستی پێبکەن ئەو نەوتەی کە بە پێی وتەی وەزیری سامانە سروشتیەکان بە فرۆشتنی سربەخۆیانی داهاتی زیاتر دەبوو لە بەشە بودجەی بەغدا و دەبووە بناغی سربەخۆیی بڕیاری سیاسی هەرێمی کوردستان نەک هەر بەو ئاقارە دانەچوو بەڵکو بۆ هۆکاری وێرانکردنی بژێوی هاوڵاتیان و وەستاندنی پرۆژە گشتی و تایبەتیەکان و قەرزدارکردنی هەرێمەکەش بە ملیارەها دۆلار کە ئەو وڵاتانەی نەوت دەکڕن و بێبەهرن لەو سامانە هەرگیز بە ئەندازەی کوردستان نەکەوتوونەتە ژێر قەرزی بیانیەوە چاکسازی ڕاستەقینە لەو کەرتەدا بەوە دەکرێت ئەو سندووقی داهاتی نەوت و گازەی پەرلەمانی کوردستان بڕیاری لەسەرداوە دابنرێت و بە شەفافیەتەوە داهاتەکەی لەوێدا کۆ بکرێتەوە و بە چاودێری پەرلەمان و وردبینی دەستگای دەستپاکی خەرج بکرێت و مافی کۆمپانیاکانی لەسەر جێبەجێ بکرێت بە پێی ستانداردە نێودەوڵەتیەکان دەکرێت کۆی ئەو پرۆسێ ڕادەستی حکومەتی ناوەندی بکرێت و هەرێم و وەکو بنەمایەکی دەستوری بەشە بودجەی خۆی وەربگرێت زۆر لە کۆمپانیاکان لە خاڵە سنووریەکان ئیشیان کردووە و لە هەندێک شوێنیش بەدەخەوە بەڵام دەسەڵاتی حکوومەت بەسەر خاڵە سنووریەکاندا لاواز بووە سەرۆکی حکومەت دەستبردنی بۆ چاکسازی لە خاڵە سنووریەکان بە هۆکاری هەڵگیرسانەوەی شەڕی ناوخۆ لە قەڵەمدا کەواتاوانی ڕۆژانە بە ئاشکرا ملیۆنان دۆلار لە سامانی گشتی دەخۆن پاساون بۆ بەردەوامی گەندەڵی ئەوەش دووەمین سەرچاوەی داهاتی هەرێمە کە چاکسازی تیاندا ئەستەمە ئەوە جگە لە لیستی فەرمانبەرانی هەرێم کە تا ئێستا نەتوانراوە بندیوارەکانی تێدا پاک بکرێتەوە ئەوەش مەحاڵە بکرێت چونکە بندیوار لە پێناوی هەژمونی سیاسی و پێدانی دەستکەوتی ناڕەوا بە هەندێک کەس دانراوە کەواتە چۆن دەکرێت ئەو جۆرە کەسانەی داری دەستی دەسەڵاتن لەو دەستکەوتە ناڕەوایە بێبەش بکرێن کە هەمووان دەزانن بندیوار لە کوێ و لە چ ئۆرگانێکدا هەیە بەڵام لەبری دەستبردن بۆ ئەوان دەست بۆ موچەی ئەو چین و توێژە زەحمەتکێشە دەبرێت کە ئەگەر ئەوان نەبن حکومەت هیچ مانایەکی بۆ نامێنێتەوە